کاک دکتۆر، من کابرایەکی بازرگانم، بازرگانیەکەم من هاتوچی وڵاتانەکەم، لە دوبەی، لە سین، لە تورکیا، زۆربەی زۆری وڵاتان گەڕاوم. من ئیشی من بزنسە، من بە بەردەوام لە دەرەوەم، هیچ کاتێک، زۆر کەمترین کات توانیمە لە وڵاتا بمێنمەوە، چونکە ئیشەکەم وایە. بۆ زۆربەی کۆمپانیا و دائیرەکان ئیشم کردووە، شتم بۆ هێناون. من جارێکیان ڕێم کەوتە زانکۆکەی ئەمان، لە زانکۆ پێویستیان بە چەند شتێک هەبوو، من بۆم دابین کردن. پاش ئەوەی کە چەند جارێک هاتوچوی زانکۆکەم کرد و شتەکانم بۆ دابینەکردن، ئەم کەسایەتیم بینی، جوان بوو بەلامەوە، باش بوو بەلامەوە، بۆیە بڕیارمما پەیوەندیەک دروست کەم لەگەڵی. مدەیەک پەیوەندی هەبوو لە نێوانمان تا گەشتە زەواج. ڕاستە کاک دکتۆر، لەگەڵ ئەمە تەمەنی من و ئەو چەند ساڵێکی بنە، 18 ساڵێکمان بینە. لە فترەی ئەم یەکتر ناسینەمانە من پرسیارم لە چەند هاوڕێیەکی کردووە، هاوڕێکانی ناو زانکۆی، هیچ کامێکیان بە خراپە باسی ئەمیان نەکردووە، هەمیان بە باشە باسیان کرد. هیچ کامێکیان پێی نەوتوم کە ئەم کەسایەتیە شتێک خراپەی تیاشک بەرن. بۆیە پەیوەندیەکەم وا لێ کرد بگەینە زەواج. دوای کە زەواجمان کرد، ئێستا دوو مناڵیشمان هەیە. بەڵام کاک دکتۆر، ئەوەی کە کێشەی منی دروست کرد لەگەڵ ئەم، من جارێکیان گەڕامەوە لە یەکێک لە وڵاتان گەڕامەوە، هاتمەوە ماڵەوە، تەلەفۆنێکم بۆ هات، پێویستیم بەوە بوو ژمارەیەک وەربگرم. پێویستم بەوە بوو کە ژمارەیەکیان وەربگرم کە تەلەفۆنم بۆ هات. شتێکی وام لەبەر دەسانە بوو بیکەم، موبایلەکەی ئەوم هێنا. کە موبایلەکەی ئەوم هێنا، ویستم ئەو ڕقەمەی تاخەزن کەم، نامەیەک هاتە سەر شاشەی موبایلەکەی. لا ئیرادی پەنجەم بەریکەو کرایەوە، نەک ئەوەی کە یانی عەمدەن بیمەوێ بیکەمەوە یاخود بە دوایە بگەڕێم یان بمەوێ search ێ بە موبایلەکەیا بکەم یاخود گومانێکم لێی هەبێت، چونکە هیچ گومانێکم لێی نەبوو، هیچ شتێکم لێی نەبوو، یانی گومانێکی خراپەم لەم ئافرەتەیا شک نابرد. بەڵام کە نامەکە کرایەوە، بەداخەوە ئەو کەسەی کە نامەکەی بۆ ئەم ناردبوو شەریکەکەی خۆم بوو کە چەندین ساڵە بە یەکەوە ئێمە بازرگانی ئەکەین. کاک دکتۆر، لێت ناشارمەوە، لە نامەکەیا ئەوەی بینیم بەداخەوە نەئەبوایە. من لەوەی کە بۆتان ناردوم نەک شەریکتە، خزمیشتە وابزانم، ئەو پیاوە خزمیشتە وابزانم، ئەوەی کە خیانەتەکەی کردووە نەکە شەریکتە، کوڕی پوریشتە وابزانم. کاک دکتۆر، هەم شەریکمە، هەم کوڕی پورمە، هەم هاوڕێیەتی مناڵیشمان هەیە بەیەکەوە. بەڵێ. کە نامەکەیم کردەوە بریا نەم کردبایەوە، حەزم ئەکرد بمردمایە بەس نەمبینی ئەو نامەیە بەو شێوازە، چکە ئەوە نامەکان کاک دکتۆر screen م کردووە و لەبەر دەستی جەنابتایە. سەیرم کردەوە. ئەوەی کە لەناو ئەو نامانەیە بینیم، ژن و مێرد لەسەر جێگە ئەوە ناکەن. بەداخەوەم نەئەبووە ئەو نامانەم ببینیایە، بریا بمردمایە. بەس قسەیە، نووسینە، یانی ئاگا لێی بێ. بەس تۆ یانی بە ناوەڕۆکەکەی تەرجوماکەیەوە. بەڵێ. نامەکانم بانگم کرد، وتم ئەمە کێیە؟ ئەمە کێیە؟ بۆچی ئەم نامانە بۆ تۆ ئەنێرێ؟ خۆ هیچ جوابێکی نەیامەوە، بەڵام من یەک کەلیمەم پێ وت، وتم ئەگەر شیاوی من بوویتایە ئەو نامانەت نانووسی، بەڵام تۆ شیاوی من نیت. بۆیە وتم با پەیوەندیەکەمان لێرە کۆتایی پێ بێت. ئەوە بوو تەلەفۆنم بۆ بەڕێزتان کرد، وتم ئەم کێشەیەمان هەیە، بۆیە ڕێگە چارەیەکم بۆ دانین، چونکە کاک دکتۆر ئێمە دوو مناڵ لە بینمانا هەیە، من ئەزانم ئەو دوو مناڵە تەسحی بینی من و ئەوە بن، ئەو دوو مناڵە بەدبەخت و سەرگەردانە بن، ئەزانم ئەو دوو مناڵە چیان بەسەریەت. خۆ من کاک دکتۆر ڕاستە من کابرایەک بووم بە بەردەوام لە ماڵ نەبووم، ئەم سەرپەرشتیاری مناڵەکانیشم بووە، بەڵام هیچ کاتێک نەمێشتووەم نەقسی بەسەرا بێت. سیارەی ویستوە سیارەی ئاخر مۆدێلم بۆ کڕیوە، خانووی ویستوە خانووی ئاخر مۆدێلم لەسەر تاپۆ کردووە، بە بارستایی خۆی ئاڵتونم بۆ دابین کردووە، نەمهێشتووە لە دەرزیەکەوە نوقسانی هەبێت تا ئاخر شت. ئەم هەموو گەڕەکانی هێنابووە سەر ئەوەی. من ناتوانم لەگەڵ تۆیا بێمە مۆڵێکەوە، ناتوانم لەگەڵ تۆیا بێمە بازاڕێکەوە، ناتوانم کاک دکتۆر من لە تەمەنی ئەوە نیم بچم بگەڕێم عەلاگەیە بگرم بە دەستمەوە لەگەڵما بیبەمەوە بۆ ماڵەوە. ئاخر من ناتوانم چونکە من کابرایەکی بازرگانم، من کەم لە ماڵەوەم. من ناتوانم هات وەکو مناڵێک وەکو مڕاهقێک لەگەڵ ئەما بم و دانیشم بە موبایلەکەم سناپێکی لەگەڵا بکەم. خۆشەویستی ئەمەڵە خۆشەویستی و نەیاومەتێ. بەڵام خۆشەویستی بریتیە نیە لێی بپرسە کاک دکتۆر بزانە بە کردەوەکانم چ خۆشەویستێکم بۆ ئەو دروست کردووە. تەواو بەڵێ. دەست خۆش. خاتون سڵاو. سپاس کاک ئەم پیاوە ئەم هەموو شتەی بۆ دابین کردووی. ئازادیەکی ڕەهای یاویتە. یانی ئەوەی کە گوێمان لێی بوو. بۆچی هێشتێ ئەم خیانەتە ڕووبات؟ یانی بیرێ لە کەسوکارت نەکردەوە، بیرێ لە مە نەکردەوە، بیرێ لە پاشەڕۆژی مناڵەکانت نەکردەوە، بیرێ لە خۆت نەکردەوە وەکو ئینسان، چونکە هیچ شتێک نیە کەشف نەبێ، وەڵڵاهی خوای گەورە کامە ئەڵێی زۆر نهێنیە هەر دەلیلێ بەڵگەیە لەپڕ کەشف ئەبێت. بۆ وات کرد کچی من؟ سپاس کاک تور سپاس بۆم دەرفەتە وەڵایی من لە ماڵەوە بەڕاستی زۆر هەستم بە تەنیایی ئەکرد هەر خۆم بووم یانی کە ئەمە ڕۆی بۆ سەفەر ڕاستە هەموو شتێکی بۆ دابین کردووم کەسێکی باش بووە لەگەڵما بەڵام کە ئەڕۆش زۆر ئەمایەوە یانی منیش بە تەنیا هەر خۆم ئافرەتێک بە تەنیا چەنەها جار یانی بێزارە بووم بێتاقەتە بووم و کە ئەم ئەش ڕۆی هیچ کەسێکی ئەم نە خوشک نە برا نە کەسی هیچیان سەردانێکیان ناکردم ناهاتن لەگەڵ منا بمێننەوە. بەڕاستی یەعنی فەراغێکی ڕۆحی زۆر زۆرم هەبوو ئەم کوڕەی پوریشی لەگەڵ ئەم کە ئیشی ئەکرد ئەهاتە ماڵمان چەنەها جار سەیری ئەکردم بەڵام من نە یەعنی نەمەوێرا بڵێم کە ئەم دیقەتی من ئەیا چونکە ئەم ترس ئەترسام بەینیان تێک بچێ چونکە برادەری مناڵیەتی چونکە شەریکیشی بوو دایمەن ئەیهێنایەوە بۆ ماڵ و نانیان ئەخوارد یەعنی هەستم کرد ئاوا دیقەتی ئەدام دووش زۆر جار یەعنی پەیوەندی ئەکرد پێمەوە یەعنی قسەمان ئەکرد ئەحواڵی ئەپرسیم شتێکم پێویست بوایە هاوکاری ئەکردم و نەرمونیان بوو لەگەڵما بەس یەعنی ئەم کە سەیرمە کرد یەعنی شتەکانم بەراورد دەکرد ئەم کەسێکی عەسەبی بوو گوێی لێ ناگرتی دایمەن تووڕا بوو بۆ نمونە من حەزمە کرد بچینە بازاڕ پێکەوە وەنیە هەموو کەسێک یەعنی ژن و مێرد حەزەکان مێردەکەی لەگەڵیا بێ کە ئەچێتە بازاڕ بەس ئەم ناهاو لەگەڵما لەبەرئەوە چەند جاریش پێم وت ئەموو کە نای بۆ بازاڕ دە وەرە شەوە چینە مۆڵەکان بەڵام بۆ ئەوەش هەر ناهاو من هیلاکم ئیشم هەیە یانی ئەخەوت ئەهاتەوە هیلا یانی هیلاکی پێوە دیار بوو بەڵام یانی منیش ئەم هەموو کاتە هەر دانیشم هەر سەیری ئەو کەم و ئەو هەر بخەوێت و ئێ منیش حەزمە کە بچمە دەرەوە حەزمە کە بچمە بازاڕ بچمە ماڵی کەسێکم بەس ئەم هەر لە هیچ شتێکا لەگەڵ منا نەبوو ناهاو لەگەڵما بەڕاستی یانی زۆر زۆرم پێ ناخۆش بوو زۆر تەئسیری تێ کردبووم بەڕاستی یانی حەزمە کرد دایمەن لەگەڵما بێ بەڵام ئەم هەر لەگەڵما نەبوو یانی فەراغێکی وای بۆ من دروست کرد کە سەیری قسەکانی ئەومە کرد و سەی قسەکانی ئەممە کرد هەستمە کرد ئەو زۆر نەرم و نیانتر بوو لەم و یانی هەچێکم پێویست بوایە بۆی دابینە کردم ئەو بەڕاستی و هەستمە کرد لە ڕووی سۆزەوە یانی وردە وردە وای لێکردم هۆگری خۆی کردم. لەبەرئەوە کۆمەڵێک ڕاستەکان نامە هەیە لە بەینمانا بەڵام خوای زانێ خوا شاهیدە دەستی بەر دەستم نەکەوتووە. بەڵام کاک دکتۆر نامەکان وا ناڵێت. نا ئازانی چۆنە من ئەوەیم خوێنەوە قوربان نامەکان هەمی باسی ئەوە کە ڕاستە قسەیان حیوارەکان یعنی ژن و مێرد کە زۆرێکیان خۆش بین جاو شتاناکەن من لێرە ئەوەی سەرنجم ما خۆی کێشەکان لەوەی قسەی لەسەرەکەم هۆکارەکەی چییە بەزە و خزمەشێ ینی باسی ئەوەت نەکرد تۆ کە حتا باسی ئەوەی بۆ کردو کە ژنەکەی خراپە لەگەڵی ئەوی ئەوە چەند جار ئێمە کە بە تەلەفۆن قسەمان ئەکرد باسی خێزانەکەی ئەو خێزانەکەی خۆم کاتی خۆی کە هێناومە بە خۆشەویستی نەمهێناوە یعنی هەست ئەو خۆشم ناوێ هەستم نییە بۆی لەبەرەوەی خۆم خۆشم نەویست و ماڵەوە بە زۆر بۆیان هێناوم یعنی ئەوەی کێک بوو لەو کێشانەی کە ئەو دایمەن بۆی باسە کردم میش زۆر بەزەیم پیا هاتەوانێ هەروەها کاکتۆر یعنی ئەو زۆر زۆر نەرمونیان بوو لەگەڵ منە یعنی ئەم پورزایی ئەم.